ڕوو دەکەم ئەو کەسانەی حاشا لەو ڕی بەڕێستان ئەو نێرانەی کە پێیان دەوترێ پیاو، ئەو نێرانەی کە ژنی خەڵکی هەڵدەگەڕێنەوە، ئەو خیانەتکارانەی کە لەگەڵ خێزانی خەڵکیدا بینیان هەیە، پەیوەندی و خۆشەویستیان هەیە، ئەوانە سیفەتی پیاوەتیان تیان هەیە دوو لە ڕی بەڕێستان نێرن، ئەوانە پێیان دەوترێن نێرەکان، چونکە پیاو تەماحی ژنی خەڵکی ناکا و لەگەڵ ژنی خەڵکا نابێت. پێیان دەڵێن پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پێتان دەڵێت لعن الله من خبب امرأة على زوجها رواه مسلم. لعنەتی خوا لەو پیاوە بێت، لەو نێرە بێت کە ژن لە پیاوەکەی هەڵدەگەڕێنێتەوە، چونکە کاتێک کە تۆ لەگەڵ ئافرەتێکە پەیوەندی خۆشەویستی دروست ئەەکەی، کەمیا زۆر ئەو ئافرەتە دڵی لەسەر پیاوەکەی خۆی نامێنێت، چونکە ئەگەر ئەو ئافرەتە دڵی لەسەر پیاوەکەی خۆی وایە و شەرەف و کەرامەت و ڕێزی هەوایە لەگەڵ تۆ قسەی ناکرد، بەڵام تۆی پیاو تۆی نێر بەر لعنەتی خوا دەکەی، مەلعونی خائینی ئاژاوەتی و فاسدی. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی لعنەتی خوا لەو کەسانە بێت. پێت خۆشە خوا لعنەت لێ بکە؟ پێت خۆشە خوای گەورە پێت بفەرمێ لە ڕەحمی من بەدوور بە؟ من خبب امرأة على زوجها، يعني من أفسد امرأة على زوجها، لعنەتی خوا لەو کەسە بێ. بۆیە ئاگاداری خۆیان بنەوە کەسانە تەماشاکەی قسەی لەگەڵ ئاکات، لەگەڵ ئافرەتێکا کە مێردی هەیە، پێی دەڵێ لی جابەرەوە، شوو بە من بکە، ئاوا ئاوات بۆ ئەکەم، وەکو ژن و مێردێ بە یەکەوە قسە ئەکەن، نە ئافرەتەکە ڕەوشت و ئەخلاقی تیا نە پیاوەکە، چونکە گەر ئافرەتێک بە ڕەوشت و بە ئەخلاق بێت چۆن گوێ لە پیاوێکی بێگانە دەگرێ باسی سەرجێیی و نازام کۆمەڵشتی بۆ بکات. ئەو کەسانە خوا لعنەتی لێیان کردووە. تەماشا دەکەی بەو شێوەیە ئافرەت هەڵە خەڵەتێنن لەگەڵ ئافرەتی خەڵکان، دێتە ماڵەکەی نانەکەی خوا تەماحی ژنەکەیەکە، تەماحی کچەکەیەکە، تەماحی کچەکەیەکە، تەماحی خوشکەکەیەکە بەداخەوە. ئەو نێرانە خوای گەورە لعنەتیان لێکە ڕۆژانە لە ژێر نەعلەت و نەفرەتی خوادان. بۆیە من دەڵێم برای بەڕێزم، خێزانت بۆ هەموو ماڵێک مەبە، ئەمە دڵپیسی نییە. زۆرێک لەوانەیە کە تێکەڵاوی خەڵکی بوون باجەکەیاندا، من ناڵم تێکەڵی خەڵک مەبە، بەڵام بزانێت تۆ بۆ کەیفی خۆتە وەکو پیاوێ دەڕۆی بۆ کێو، بەڵام خێزانت بۆ ماڵێک مەبە کە شایستەی نەبێ، چونکە جاری وا هەیە ئەو ئافرەتە دەڕوات لەوێ مێشکی تێکەدەن، ئافرەتی مێشکی تێکەدا، یا ئەڕاتە ماڵێکەوە عاشقی پیاوێکە بێ پەنا بخوا. جارێ تۆ نازانی ئافرەتەکە وایە بەو شێوەیە، ئافرەت زۆر خەڵەتێ، پیاویش لەو ئافرەت لاواسترە. بۆیە تێکەڵی هەموو کەسێکیش مەکە، ئاگاداری خۆت بە، زانیت بە کەڵک نایە، جاری دووەم مەڕۆرە بۆ ماڵی، تەواو کۆتایی پێبێنە. زانیت تەقوای تیان نییە، ماڵێکی خراپن، هاموشۆی مەکە. جا بۆیە ئەو پیاوانەی کە بە قسەی درۆ ژنی خەڵکی هەڵدەخەڵەتێنن، وعد و پەیمانی پێدا، وات بۆکەم وات بۆکەم، لە کاتێکە هەر هەمووشی درۆیە و وعدی درۆیە، هیچی ڕاست نییە. ئەوانە خەڵکی دەخەڵەتێنن، خوای گەورە نەفرەتیان لێ دەکات. جا بۆی هەر پیاوێک لەگەڵ ژنی خەڵکا بێ باسی عەلاقە و خۆشەویستی و پەیوەندی لەگەڵا بکات، چ جای زینا، با زینا ناکەم پەنا بخوا، ئەوەی زینا بکە ئەوە هەر باسی مەکە. ئەوانەی کە ژنی خەڵکیان تێکداوە، ژنەکەیان سارد کردوتەوە لە پیاوەکەی، ئەوانە لعنەتی خوایان بەرەکەوێ ڕۆژانە سەعات بە سەعات لە ژێر نەفرەتی خوادان. بۆیە بگەڕێنەوە بۆ لای خۆتەوە بۆ بکەن، خوای گەورە غەزەبتان لێگرێت.